زمان ناسنامه که کتوی هوگری و یک گرتوی لنتویگ داده چینه. هر ام هوگری لطاق دایا که دبیتا هوی جیاوازی نتویگ لنتوکانی تر. هر وها زمان دبیتا هوی گواستنوی روشنبیری و زانیاری کلتوری لنویگ و بونویگی تر. لمسونگه و نتوکیان لهمبر توانو لناوچون دپارزه. هر وها زمان امرازی پیوندیه لبر اوی اگر کسی بباشی بزمانی دایکی خوی بتوانه بنوسه و بخوینه توا توانایی لفیربون زمانی بیانیش دا زیادتر دبید. وگ اگادارین دوی رشمی همو سالک روژی جهانی زمانی دایکیه. ام روژه بتایبت بو نتوی کرد روژه کی گرینگه. و هکاری که کرد وگ نتوی که لجر دا سالاتی دا گیر کردایا لو سرطایی ترین مافی خوی که خویندن بزمانی دایکیه بیبش بوا. جیالمش ده صلات داران بردوام بکل گورگرتن لهرچش نتوانایی سلیان نکردو تا ولوی نتوی کرد برو حل دیری توانا وراب کشن. هر بوه پی موایا گرینگ ترین ارکی ایمی تاکی کرد اویا حولی فیر بون نوسین و خویند نوی زمانی کردی بدین حتاب توانین بباشی برنگاری پیلانی دا گیر کران ببینو زمانی دا کی من بپارزی. لسرم مجار امرو میوانداری برز مسعود بابایی نوسرو ورگرمن کردوا. چن برسیاری کی سبارت با زمانی دایکی گرکی بخیر بین برایز مسعود بابایی امکاتی ایوه و بینران باش و دانم تو این بابته که لانی کم جیستانه جی پیشکش بکن که او کسانی که خوازیارن لم بابته به تاویتی مسئله زمانی دایک و بگشتی زمانی کردی که و مسمانه سویده لبابته که بین وگ یکم برسیار کرد چند حولی دا و وک نتویگ زمانی خوی بپارزی و حرسو کوتی لگاب که؟ لو باره وی که اما وک کرد چون به دریجای میجوز توانیو ما نزمانه که بپارزین و او پروسانه چین و دزیشان کردین یعن رنگا بابته که آسان نبید لبره وی که اما گرانه وی که تکمه میجوی ما لبره میجوی کرده و نیم و تنا توانین اما بلین بوشه وی و در چواچیوی برمونه سیاست که کرتوانی ویتی به برنامه کار با و بکات که برمونه زمانه که پارزه بلکو به شوی که زور سروشتی و به پی او خوراگریه که کرد با پارستنی شناسی خویه با به درجه میجو توانی و مانه لنه و صدکان تیپر ببینو کیانی خومن کلتور و فرهنگی خومن پارزین. همون دزانن که ما به درجه میجو بسر امپراتوری کانا دابش بوین لناو امپراتوری کانا جارو بر به هناسه که کرد یا لقناقه که لچوچه می نشینک در توانیو من هناسه بکشین و باو شویه که جیانی امه لناو سروش در با پانتایی که بری نیزمانی امش سروش در گیری کردو اما تو این امانه برحال در رگه پرورده که پشتا و پشتا و گواستنوه زمان نوه بدوه نوه لسنوری چوارچوه جغرافیایی خومن من پرستوه و من میکنیزم که چوه مون چونه بو و لبروی گوتم هروه گوتم گرانوه که تکمه میشوی منی نتوانین بلین چونو لچه بلام اوی که درکوتکو برنجامکه یا با من درکوتکو کرد همیشه ویستویتی او شناسی پرزند هوی که چی که توانیویتی سر رای او همو زبرو زنگو تندو تیجیه برابری کراوا زمان و کلتوری پرزه رنگ با بگراتو که کرد لگل دراوسکانی خوایا کمترین خالی ها بشه رنگ کسان اگه بلند او خالی ها بشه لچوارچه و شناسی و شهرستانیتی اسلامی ها خالی ها بشی به دسته نا ولی من پی موه دین خاله جوهر یکی نتوه نیه بلکو دوتوانیم بلین خالی که لاوکیه لمسلی پیکنانی نتوه خالی که سرکی نیه بلی هم هرچند نتوه توانی لنو خوی ده و کتخ میکی فرهنگی و نشانه یک لنتوی خوی پولی نیب که و اگونجه بلان بکو خالی سرکی سیری بکی به تاویتی پیوندی لگل کرده رنگ نتوانین وکو خالی سرکی باسی دین بکین و دینی ها بش هرچند برحال دین نتوانه لنوان گلانا یا دینی ها بش توان لنو گلانا حوصوزی دروست که بلان ما حوصوزی
تا او کاتی که بر پیک دادنی بر جوان دکان روی ندا و کاتی پیک دادنی بر جوان در ودا رنگ دین نتوانه او حوصله بو همیشه بپارزه و بایا میشه مرو و گرتو بو هاو زمانکانی خوی هاو شیوکانی خوی هاو فرنگکانی خوی لو سونگو یک نزیکی و دوری نتوکان لباری فرهنگی و ابتو های دزیشانگردنی پیگه هن لجیهان دا و تاو دزیشانگردنی پیگه هن لجیهان دا لناو زمان آیا و لناو فرهنگ دا آیا و لناو شیوژیانی هاو بش آیا او شوژیان هاو بشه کرد به معنی نمانوید او جالگ لا هاو سازی لنوان پیکات جیجی که این اتواقع دروس کرد و هرچند برای من نگشت تا با او استه که اما بلین لباری نتویه و توانی بیت من همو کشانی که لباری ناخوی همه چهار سر من کرده من اوش پیوندی به نبونی دیسکورس و بوا که او نبونی دیسکورس و نبونی ویجمانه یا گوتاره وای کردو که نمان توانی و یک بگرین و باید به شیوه پیکاتی جیاجیا لجوگرافی جیاجیا که هلبت جوگرافی کردوستان اگه سیری پن جوگرافی که پیک بستره و ام پیک بستره ویش رنگ یکی لحوی کانی معنوی کرد بو به و شناسی کرد و جوگرافی پیک بستره و که دابراو نبوه لین یک پلیت بوه یک زنجیره جوگرافیایی بو بستره و بیکتره و اما یکی لحکارکانی معنوی کردی ازانم پیگ بستران و جغرافیه بلا لناو خوی دا سروشتی لیک دابراوی ناو چکان لناو کرده واروها جیانی عشیره و میرنشینی و خیلکی وای کردوه اما نتوانی با پی پیویز پیوندیکان من رگ بخین و هر بوها نمان توانو بزنم یکی ستحسنی نتوانی درست کن که گوتاره که ها بشی هبه به پیچوانه و کاریگری بیرورا جیاو کن هیلا جیا سیاسی کن و ایدولوژیا کن به تابیت لسده بیستا لبر سیاسی و کمالگاگی همه توشی کشه کرد و مش کاریگری دانه که سیاستی که فرهنگی توکمه من نبه که زمان و فرهنگی خومن من رای بخین بلا وکو زمانه که من وکو با زمانه که میجویی وکو زمانه که به درجایی صدکان برگی گرتوه به تاویتی لچوارچوه اخاوتنا لبروی میجوی نوسینی ایما میجوی که به داخل زور درو درج نیا بلام لبری اخاوتن و پرستنی او زمانه لچوارچوه فولکلور به تاویتی و لناو کمالگاده او یکی اولو حکار سریکی کانی پرستنی کرد بوا بلا من خاله که زور ای بینم به نسبت اوی که کرد وکو که کسی توان پرسیار کرد بله کرد چون نتوه اتوه بر حال فکتری اراده ویستی او نتوه زور زور گرنگ با معنی وی بلا لینه که دی که قضیه که رنگ با بگرد تو که فرهنگی کرد و شیوژیانی کرد و شوی بیکرنوی در چوارچوی جغرافیایی خواهد رنگ کمتنی خالی ها بشی لگل دروسه کنه ها بود او نبونی یا کمبونی خالی ها بشه و اکاد که نتویه بمینه تا و بپارزره و او شوی جیانج لناو خودی زمانه که در بیچ میگرتوه و رنگ دانه و شوی جیانه و اهدیه و بیرو گوچی نتویه که اکاد خالی ها بشه کن او انده کم بن که تو نتوانی پیوندی لگل اوی ترا بگرید رنگ اما ببیتو های سرعش و تینگیشتن بلام اش بیتو های که باشت جیوازه کن پرزی که بو چه با پیوندی گرتنو چه با توانه و اما پیوستی من با هاوشیوهی و نزیکایتی هی پیموه هاوشیوهی و نزیکایتی که لگل دراو سکانی خواه زوزو کم بوا اوش یکی لفکتر کن بو که کرد نیتوانی و لگل دراو سکانی خواه بگنجه و پیموه پروسی اسیمیلاسیون پیش هموش دیگه ابه اوانده خالی ها بشی تیده هبه که بتوانی برام برکت بتوانی و بلام که خالا جیوازی کن در روی کلتوری اوانده زور بن که پیوندی و پیوندی ظالم و مظلوم یا استمکار و جردسته یا چوسنر و چوساوه پیوندی کن اونده کم بن خاله ها بشکن اونده کم بن که نتوانه بسر تا زال ببی پیموه لو کاتا ایتر
ئاسیمیلیسیۆن ڕوونادا. یەکی لە هۆکارەکان من ئەوە ئەبینم کە کورد کەمترین خاڵی هاوبەشی لەگەڵ دراوسەکانیان هەبووە، ئەوەش یەکێک لە هۆیەکانی مانەوەی کووردە، بێجگە ئەوی کە مانەوەی کورد لە ناو زمانیدا، لە زمانەکەش لە ناو جوگرافیاکەیدا، یەکێک لە هۆکارەکانە کە بۆ تەمایەی مانەوەی کورد لەم جوگرافیا پانوبەرینە، هەڵبەت لەگەڵ ئەو هەموو کێشانی کە بە درێژایی مێژوو کۆڵکێشی کردووە، و ئەویش پەیوەندی بە ڕوتی سروشتگەراییەکی زۆر زیادە ڕۆیانە کە لە ناوئینسانی کووردا هەیە، کە وای کردووە ئەو شێوە ژیانە دابەش دابەشەی کە لە چوارچێوی قەڵەمڕەوانەی خۆیەکانە هەیەتی، وای کردووە کە ڕێگ نەکەوێن کۆمەڵگاکە لە ناو لەسەر زۆر شتی تر ڕێگ نەکەوێ. بەرحاڵ جۆرە لە پلۆرالیزمی فەرهەنگی لە ناو کووردا هەیە کە بە شێوەی جیاجیا لە چوارچێوەی زمانێک و بەلقی جیاوازەوە کاری خۆیانکواتە. پلۆرالیزمی فەرهەنگی کورد جۆرێک لە پلۆرالیزمی زمانیشی دروست کردووە. ئەو پلۆرالیزمە زمانیە بەرحاڵ هەم هەڕەشەیە هەم دەرفەت ئەگەر ڕاستۆخۆ بێ پەردە قسە بکەین. لەبەرەوەی زمانی کوردی لە نێو قەڵەمڕەوەکانی خۆشی یاگیری کردووە، وتوان بڵێم لە ماخرانە و بەهۆی دابەشبوونی سیاسی و ناوچەیی کورد بەسەر قەڵەمڕەوەکانە دەتوانین باز لەوە بکەین زمانی کورد بەدەست ئینسانی کوردەوە گیری کردووە تا ڕادەیەک. ئەوەش پەیوەندی بە شێوەی دابەشبوونی سیاسی، کۆمەڵایەتی، کولتوری و ئەوەی پێڵم وردە کولتورە جیاجیەکان لە چوارچێوەی جوگرافیا نەتەوەیە. ئەم دابەشبوونانە زیانی زۆری لە سیاسەت داوە، زیانی زۆری لە تێکەڵاوی کۆمەڵایەتی و دروستبوونی ڕایەڵێکی پتەوی نەتەوەی و ناسیۆنالیست لە ناو کووردا بەداخەوەمە ئێستاش کاریگەریەکانی دەبینین. بەرحاڵ زمانی کوردی بەو بە قۆناغێکی سروشتی لە قۆناغی سروشتی خۆیان بۆ قۆناغانەی کە تێپەڕیوە خۆی پاراستۆ تا گەشتە لای ئێمە، پرسیارەکە ئەوەیە ئاسۆی داهاتووی ئەم زمانەی ئێمە چی لێدێ؟ ئاسۆی داهاتووی ئێمە زۆر ئاڵۆسترە تا ئەوەی کە لە ڕابردوو ڕوویداوە. لە ڕابردوو کات سیاسەت تەکنۆلۆژی بەو خێرایە نەبوو کە ئێمە نەتوانی خۆمانی لەگەڵ بگونجێنین، و هەروەها شێوەی ژیانی کۆمەڵایەتی ئێمە دەستکاری نەکرابوو، و بە شێوەی لەشەکان دەوروبەری ئێمەش لە چوارچێوەیەکی نەریتیدا ژیان، هەرچەند هەوڵی توانەوەی ئێمە لە ئارادا بوو، بەڵام ئەو سیاسەتە تند و تیژەی کە داگیرکردن بەرامبەر کورد هەیان بووە، میشە وای کردووکە کورد خۆی بپارێزێ. بەڵام ئێستا ئێمە لە ئاسۆی داهاتووە دژمنە کۆنەکانمان ڕەنگە جیاوازتر بن لە دژمنانی ئێستا. دژمنەکانی ئێستامان ڕەنگە دژمنی سیاسی کولتوری بن زیاتر، بەڵام ئێمە ئێستا دژمنانی کولتوریمان زۆرترن کە خۆشیان دژمنەتیان ڕانەگەیاندووە. بۆ نمونە جیهانی ئێمە و زمانە باڵا دەستەکانی وەکو ئینگلیزی، وەکو فەڕەنسی، وەکو ئاڵمانی، و بە تایبەتی هەژمونی زمانی ئینگلیسی بۆ زۆر زمانی کوردی لە داهاتوودا ئەمە سرێشەیەک تووشی نەتەوەکە کە لەبەرەوەی ئەو زمانە زمانی کولتورێکی بەهێز و دەوڵەمەندە کە خاوەنی ئابووری و سیاسەتە. هەر بۆیە پرسیارەکە ئەوەیە ئێمە چۆن بەرەنگاری ئەوە دەبینەوە، ئەوەش یەکێک لە خاڵە سەرەکیەکانە. سەبارەت بە ستاندارتکردنی زمانی کوردی گفتوگۆی زۆر هەیە، ئێوە ڕاتان چییە سەبارەت بە مژارە؟ بابەتی زۆر سنجڕاکێشە بابەتی زمانی ئستاندارد، کە زمانی ئستاندارد بۆچی ئێمەی کورد پێویستیمان بە زمانی ئستاندارد، ئەستان بە ستاندارتکردنی زمان چمانە ئەگە بەخشێ؟ ئەمە کێشەیەکی زۆری لە نێوان ڕووناکبینان و ئەدیبانی کوردا دروست کردووە، بەڕاستی کێشەیەکی ستراکچرالیستیەوە، یانیەوەی ستراکتورالە بابەتە، ئەنی پێکهاتەیە، بابەتێکی زۆر پێکهاتەیی و بنیادیە کە ئێمە ببیری لێ بکەینەوە. بمانەمانێ ئەمە کێشەیەکە درنگ یا زوو هەدە بە چارەسەر بکرێ. بەرحاڵ یاران و نەیارانی ئەم بە ستاندارتکردنی زمانی کوردیە زۆرن، و بەڵگەکانیشیان بەڵگەی بەهێز نین، و تەنیا ئەو بابەتەیە کە ئێستا شتێک دروست کراوە
کە فۆبیای ناوخۆیی کورد لە کوردە. فۆبیای ناوخۆیی کورد لە کورد بە ڕای من ئەوەیە کە پێکهاتەکانی ناو کۆمەلگای کوردی ئەو پێکهاتانن کە بەرحاڵ لە جیهانی داهاتوو ئەترسن بەماوانەوە نەمانەوێت ئەو ترسە ئەبینین ئەوەی کە بەرحاڵ پێکاتەیەک ئەبێت لە ناو کووردا هەمومان تقریبان هەموو پێکاتە جیاجیەکانی کورد بەپێی ناوچەکان قەڵەمڕەوە جیاجیەکان ئەو قەڵەمڕەوەنەوە خۆیانەی کە وردە کولتور و فەرهەنگی جیاجیایی نەتەوایەتی دروست کردووە جۆرێک ترس زاڵە بووە کە هەر کاتێ باسی زمانی ئێستاندار دەکەی ئەوانی تر وا بیرەکەنەوە کە دەمانەوێت ئەوانی تر بتوێنینەوە بەڵام ئەمە فۆبیایی کورد لە ناو کووردە دروست کراوە هیچ بناغەیەکی نییە چونکە بە ستانداردکردن یا بە پێوەرکردنی زمان یەک پێوەەر نییە چەندین پێوەری دیکەمان هەیە ئەتوان بی لێ بکەینەوە ڕەنگە باشترین پێوەەر بۆ بە ستانداردکردنی زمانی کوردی ئەوە بێت کە ئێمە بە شێوەیەک ئەم بیرۆکەیەدا بڕێژین کە هەم چەق بپارێزێ هەم پەراوێز هەم سنتەر و پەراوێز مەمەسمە ئێمە پێویستیمان بەوەیە کە بۆ ئەوەی نەتەوەیەک دیسکۆرسی هەبێ پێویستی بە ڕێخستنی زمان هەیە لەبەرەوەی زمان بابەتێکی دیسکۆرس سازەوە دیسکۆرس یا وێژمانیا ئەوەی پێڵەن گوتارە لە ناو زمانە دروستە بێت کاتێک لە ناو زمانە دروستە بێت کەوا بوو پێویستیمان بە ڕێخستنی سیستەمێکە کە پێڵەن سیستمی کۆنسپچوالەتی زمان سیستمی مەفهومی ئەو سیستمە چەمکیەی کە ئێمە دەبێت لەسەری ڕێبکەوین بۆ ئەوەی بتوانین ئەو بیرۆکەی هەمانە وێنای بکەین ئێمە ناتوانین سیستەمێکمان هەبێت بەڵام چەمکەکان و زاراوەکانی پەیوەندیدار بە سیستەمەکە ڕێک نەخراون لەبەرەوەی هەموو سیستەمێک لەناو خۆیە چ سیاسی بێت چه فەرهەنگی بێت چه ئابووری بێت چه فکری و فەلسفی بێت هەر سیستەمێکی چەمکیمان هەبێت دەبێت چین سیستەمێکی ڕێکخراوە بێت و هەماهەنگی هەبێت لە نێوان تۆخمەکانە بۆ ئەوەی ئێمە بتوانین کۆدەکان بناسینەوە وەلەسەر کۆدەکان ڕێبکەوین و ببین بە بەداخەوە بەشی هەر زۆری ئەو کەسانەی کە بە شێو لە شێوەکان ئەو فۆبیایی بەدژی زمانی ستاندارد بڵاوی دەکەنەوە شارەزایەکی ئۆتۆیان نییە لە مەسلەی یەکەم زمانە هۆگریەکان تێگەین ئێمە یعنی ئێمازانی کۆمەڵێک هۆگری ناوچەی هێن و شێوە ژیانێکی کۆمەڵایەتی جیاجیە لە ناوچەیەکی دیاریکراوە هەیە کە پێویستە وکو خۆی بمێنێتەوە و هیچ گومانیتیان نییە کە کۆمەڵە خەڵکەکەن پابندن بە شێوەی کولتوری ناوچەیی خۆیانەوە و هیچ کەس کێشێ لەگەڵەوەدا نییە کە بێ و تخمە کولتوریان بمێنن لەبەرەوەی منەمەی شەوتومە لە ناوچوونی شێوەی ئاخاوتنی گەڕەکێکیش نەکە گوندێکیش گەڕەکێکیش مەترسیدارە بۆ زمان لەبەرەوەی بەرحاڵ ئەوە جۆرێکە لە ئەزمموی زمانی نەتەوایەتی و مە دەبێ ئەو ئەزمونە جیاجیا زمانیان پارێزین بەڵام پرسیارەکە ئەوەیە کە ئێمە کێشەیە کە وەکو کورت هەمانە کێشەی مەسلەی دیسکۆرسە و ئامانجی ئێمە لە مەسلەی ڕێخستنی زمانە ئەوەیە کە ئەم گوتارە لە ئاستە جیاجیەکانە ڕێک بخین بەرحاڵ بەماوێ نەمانەوێ ئەم زمانە بڕیار نییە تا هەتایە هەر ئەدەبیاتی پێبنووسرێ شیعری پێبنووسرێ مەسلەکە زمانی زانستە کاتێک نەتەوەیەک دروستەکەی پرسیارەکە ئەمەیە کە ئێمە بۆچی دەمانەوێنەوە تێو دروستکەین بۆچی مە دەمانێت دەوڵەتمان هەبێ مەسلە ئایا درە دروستکردن دەوڵەتە تەنیا مەسلەکە ئازادیە نا مەسلەکە تەنیا ئازادی نییە ئازادی پێشمەرجە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئەو جیهانی خۆمان بۆ شێوەیە کە ئەمانەوێ بۆ شێوەیە کە نەتەوەیەک ئەی هەوێ لە چوارچێ سنوورەکانی دروستی بکە جیهانی خۆی جیهانێکە کاریگەری دابنێت لە بەسەر دەوروبەر یا کاریگەری هەبێ وەروها لە جیهانیشدا شوێن پەنجەی دیار بێت ئەرکی دەوڵەت ئەوەیە کە نەتەوە بکات بە کیانێک بە هێزێک کە
هزي سياسي هبه، هزي معرفي هبه، هزي فلسفي وفكري هبه، وبتوانه بوني خوي بوني خوي لجغرافيا خويا بسلمان وما في روايه مونه تويك بلام او سلماندنا لرقيتشي وكري لرقي رخصني كولتور، رخصني سياسات، رخصني ادبيات، رخصني فرهنج ابوري حتى دواي امر رخصناش بيسي بزمان هي. اگر ناسیونالیزمك هبه لشونه که دیگه دنیا ده زمان وکو فاکتری سرکی نتوه سازیه که نبه بلام به دنیای و زمانی کولگه سرکی ام فرهنگه که پیلان فرهنگ کردی من پیمو های لدروی باس کردنی کرد لدروی زمان اتراوه باس کردنی کرد نیا و اتا همو فاکترانه ایم باسی هنکین خاکی ها باش میجوی ها باش، کلتوری ها باش، آینی ها باش، دابونیتی ها باش او همو ها باشانه که من ریزانه که این به نسبت کرده و هر همویان لنو زمانه پیناسه کرد با چی لبروی اما جغرافیا من پرچه پرچه و کیانه کی سیاسی منیه دن من پیدنن را دولت نین و اگر زمانه کمال ناوبچید هیچ کم لفکتره کنی دی که نتوانن کور را بگرن اما راستی که حاشا حال نگره هر بایه مسئله به استاندارد لکردنی زمان بابت اگنیه که تنیا زمان ناسی لیبه پرسیار به وکو بابت اکی تیوری زمان ناسی باسی بکنم بابت هر بابت اکی سیاسیه زور کس برحال با خود زینوه لکشکه دستکن به سفسته زمان ناسانه بلای من اوامان همو سفستن با چی لبروی زمان که تک بو با کولکه ناسیونالیزم ایتر بابت اکی زمان ناسانه یا بابت اکی سیاسیه و که تک باسی دیسکورس اکین و که باسی دیسکورس اکین باسی رخستنی پیوندی کان اکین باسی رخستنی اکین لنوان اوشتی پیلن عین و ذهنه لنوان ابجکتیو و سابجکتیو انتباقا پیکال کردنی در هست و بر هست زین و عینه که تک باسی پیکال کردن تکین تطابق کنی تطابق ذهنی کن ام تطابق ذهنی لرگی زمان درست کرد ام تطابق ذهنی با چیه با اویم سیستمی که کنسپچوالی پیناسکره و من هبه او سیستم کنسپچوالی پیناسکره و رخری جهانی ذهنی ایمه و به دنیای او جهان ذهنی که جهانی عینی ایمه رگخه هر لو سونگه او یکای مده به زمانی استاندار درست کن اینجا هر پاسایی که زمان ناسانه اهنت و جدلی زمان ناسانه هم جدلان جدلی اکادمیان جدلی سیاست نین سیاست اگه بین توی رخد امیم کارب که بلام چونی بکن بر حال ما اتوانین رفتاری که دموکراتیک من هبه لگل زمانه اما من مناقشه که اتوانین بر روای بزنین نگوی دست کن به سفسته کردن لباره اوی که اما اویو یا کمالک فاکتر بینی نا مسئله که اویو که اما که تی باسی به نتوابونه که این نتوال دایی که به دروسه بید باسی او نکن لمجوه چی بون باسی اویو که لداحتو داده بین بچی همیشه من کلکلی من اویو پروشی که من اویو که لداحتو آبین بچی روحی سده داحتو با اما گرنگه که سده داحتو چی بسم نتوال داد بتایبتی لنیوه دومی سده داحتو یا ام صدایش کرد یعنی نیوی دوام لنیوی دوام از روشتی جیان لسر گوی زوی ام حساره تواو اگاره و اما آیتوانین هر بو پرتوازهی لجیهانی ام رو دا برگی او قناغ بگرین مسئله کامه اگر کسی خوی به بیربند بزنه به بیر لما بکاتوا که از سوی نتوایتی کرد وکو بون وکو بونه که بکوی اگرد برحال او فرمه جیان لمجود از زور زور جیوازه لو فرمه که لده هاتو ده همانه و مشتنه توان پیش بینی شیب کن که چی رو ده و او همو شرشانه لچوارچوی تکنولوژیا رو ادن و لچوارچوی سیاست و آبوریا و شتنانت شوی برمینانی آبوری لدنیا ده چی بسرده و چه کاریگری که لسر فرهنگ و سیاست ده انه اما نه ده ببیری لب کرده و که اگر نتوایق بیا به امریکا پیش هموش ده به سیستمی کنسپچوالیتی ناو خوی سیست که راست رو خوب بابت اکی معرفیه و کاریگری سیاسی فرنگی مریخه بر حال کسانی در ترگر دست کن به جدلی بیزانتی اما پیلان جدلی بیزانتی و
کات کوشتن تر ما خو مناتوانین ئەوەندە حسابێکی بۆ بکەین بە تایبەتی کەسانێک لە سیاسەتدان ئەبێ بیر لەوە بکەنەوە کە چۆن و بە چه مکانیزمی ئەتوانێ ئەم زمانە و نەتەوەی ڕێبخە، چونکە ڕێخستنی زمانی کوردی ڕێخستنی نەتەوەکەیە لە دەرەوەی هەر مۆدلێکی دیکە پێشنیار دەکرێ زۆرتر تایسۆ مۆدلە پێشنیارەکرد بەکردەوە هیچ شتێکمان نەدیوە بە تایبەتی من لە مێژە بۆ قەناعەتە گەیشتم کە حزابی کوردی حزبە کوردەکان ئێمە خۆیان بێجگە لە دژە کولتوری هیچی دیکان بەرهەم نەهێناوە لەو ڕاستایە. بۆیە بەستان دەستکردن بابەتێکە ئەبێ لەبەرچاو بگیرێ و ئەبێ هەوڵی بۆ بدەین، بەڵام چۆنە بکرێ؟ من پێم وایە هەر ئەو شتێکە پێی ئەڵێم تیۆری چەق و پەراوێز، ئێمە ئەتوانین مافی دیالێکت بە تەواوی لەبەرچاو بگرین لە چوارچێوەی سیستەمی پەروەردەدا، ئەتوانین هەمویان لەبەرچاو بگرین، ئەمە ئەتوانین زمانێکی فەرمیمان هەبێ و مافی دیالێکتەکانیش بە تەواوی بپارێزین. ناکرێ بم پەرتەوازیە هەر کەسێ بکەی خۆی مەمە ئەو کاتە شێبێتە میرنشینی و پاشەگەردانی هەر بۆ شێوەیەکە لە مێژوودا بەگەممانەوێ ئەو مۆدلە پێشنیار کە هەر کەس لە ناوچەی خۆی بە کەیفی خۆی و کاتە هیچ پێویستیمان بە خەباتی سیاسی نییە، شێوەی ژیانی کورد بە درێژایی مێژووە وابووەوە. ئەگەر ئەوە کەسانێک بە ڕێگە چارەسەردایەن دێ باوا بچێتە پێشتەوە هەموو خوێنە بۆچی ئەدەین و هەموو کاولکاری وێرانی کاریە بۆ چییە؟ بەڵام کاتێ باسی دروستکردن نەتەوەیەکەین باسی تەنانەت باسی مەسلەی ئازادیش ناکەین. ئازادی شتێکە دەبێت لەگەڵ ڕزگاری نەتەوەیەتیا بێت، شتێکە دەبێت ڕوو بدا. ئەگەر ئازادیکە ڕوونەدا نیەکەوابوو ئازادی پێشمەرجە بۆ هەموو شتەکانی دیکە کەوابوو. ئەگەر ئمە ئازادیمان کرد بە بابەتە هەر سەرێکەکە ئیتە دوای ئازادیەکە هیچ شتێک نامێتەوە بوتن. وی مەسلەکە ئەوەیە کە ئێمە چ خەونێک بۆ منەتەوەیە بینی و چۆن دەبێت ڕێکخێن وەبوو جوگرافیا پان و بەرینەی کوردستان کە کاری ئەگەر ببێ بە دەوڵەت چه کاریگەریکی گەورە لەسەر دنیادا ئەنێو ئێمە کا بەچە هێزێک هیچ پێم وانییە کوردەسەند بیری لەوە کردبێتەوە تایسە و ئەو خولیا گەورانی هەبوو بێ پەیوەندی بەو خولیا و ئاواتە گەورانەوەی هەیە کە ئێمەی کورد هەرگیز لە ڕۆژێ لە ڕۆژان بیرمان لە شتێک بەناوی پان نەکردەتەوەتە شتێک بێت باسی پان کوردیزم کاسم بناو کوردە گاڵتەی پێکردە بەدەوەی زینێتی ئێمە لە زینێتی ئێمە ئامادە نەکراوە بۆ بابەتانە لەبەرەوەی من دیسکۆرسی سیاسیشمان شتێکی دروست نەکردووە کە ئێمە ئەم خەیاڵە گەورانەشمان نەبێت کە ڕەوایە بۆ نەتەوەی خەیاڵانەی هەبێ بە ڕێکخستنی زمان. ئەوەیە کە ئێمە لە ئاستی پەروەردەدا زمانی فەرمیمان هەبێ و لە ئاستی سیاسیە هەمان بێ و ئەم زمانی پێوەرمان هەبێ لە چوارچێوەی زانستا زمانێکی زانستیمان دەوێ هەبێ و زمانێکمان هەبێ لە بابەتی فەلسەفە بە بوارەکانی تر فکر و فەلسەفەوانە بەڵام مەسەلەی ئەدەبیات بابەتێکی جیاوازە. ئەوە ناتوانین واز لەومە بابەتی مەسەلەی ئەدەبیاتی و فۆلکلۆر و مۆزیک و ئەوانە بابەتی زۆر زۆر جیاوازن، ناتوانین ئەوانە بە فەرمی بکەین یا بە زمانی پێوەرا چۆنەکرێ ئەوانە کۆ بکرن و ئارشیو بکرن و زمان حاڵی نەتەوەکەمە بە شێوەی پازڵی جیاجیە و پارچەی جیاجیە. بەڵام ئێمە ئەتوانین لە پرۆسەی پەروەردەدا مافی هەموو دیالێکتەکان پارێزراوە بێت لە چوارچێوەی ناوچەییدا لە ڕۆژنامەیان بێ گۆڤار یا هەر شتێکی تر یا بڵاوکراوەی کە زمان حاڵی ئەو کولتورە جیاجیان و لەبەرچاو بگرین لە چوارچێوەی زمانی ستانداردا کە بێت بە سەنتەر ئێمە بتوانین پەراوێزیشمان هەبێت و مافی ژیان بۆ پەراوێزانە بدرێت لەبەرەوەی هەر کام لەو پەراوێزانە ڕێگە لەناو بچن بە زیانی کۆی نەتەوەکە ئەپارێزکەوە بوو بەڕای منەوە زمانی ستاندار دەبێت چەتر بێ نەکتوانەوەی ئەوانی تر. ئێمە ئەگەر وەکو چەترێک سەیری زمانی یەکگرتووی یا زمانی ستاندار یا زمانی پێوەرکردن پێم وانییە ترسەکە بەجێ. بەڵام ئەگەر کەسانێک خەونێکی فاشیستیانەیانێ لە مەسەلەی زمانی ستانداردا ئەوە ڕێگە پێنەدراوە. ئەو زۆر مەترسیدارە بە نسبەت خودی فەرهەنگی کوردیشەوە لەبەرەوەی فەرهەنگی کورد بچووکە کاتەوە. بەڵام ئەگەر ئێمە زمانی ستاندارد وەکو چەترێ پەیدا بکەین کە مافی ژیان بۆ هەموو پێکەنێرە جیاجیەکانی ئەم نەتەوەیە بەڕەوایە ئەبینێ و سەنترێکمان هەبێت کە ڕێز لە پەراوێزەکە بگرێ، ئەمە بێتە هۆی دروستکردنی نەتەوە، بێتە هۆی ئەوەش کە زمانەکە بە یارمەتی پەراوێزەکە و فەرهەنگەکە بە یارمەتی پەراوێزەکانی خۆی بەرەو بەهێزبوون و گەشەی زیاتر بڕوە. و چونکە من نازانم زمانێک کە لقەکانی خۆی بکوژێ لە مەسەلەی لقەکانی زمانناسی مێژوویشدا تووشی کێشە بێ،
لکشفی خویشی دا توشی کشه به او زمانه توانه خوی کشف که اگر تو لقکانی خود گوش کرد که بابو و خو کشتن اما هیچ کار نمانه به زمانه زال ببه و لقکانی ایدی که بکشه وانیه اما مانه زمانه که پیور منه به لمسئله سیاست ها لمسئله عبوریه لمسئله اداریه و لسیستین پیوردیش پیرو بکره بلان بله برچاو کردنی همو جیوازکانی دیکه و نوچکانی لچوارچوی خویان دا بتوانن لچوارچوی لتنیش زمانی استاندارد و فرمی و دیالکتی خویان پرسه با بناو او نوچانه دیکش او نوچانه دیکش دا به لچوارچوی پروسه پیورده دا دیالکتکانی دیکه زمانی کردی بخوانن اما گرنگا تنیا و گرنگیه که نوچه که دیالی کراو چه کرمانجی به چه لک به کلهور به هورامان به با دیالکتی خوی بخوانه در بلکو دبه اوانی تریش فریم دیالکتانه بکن و اما دبه لسیاستی فرهنگی احزابی کردی حزب کردی کنی من دبه چاو بگیره نکره اما با پرش و پلاویه باز نتوابون بکن به بزمانی استاندار نشکره پیروی لجورگ لفاشیزمی زمانی بکن که هر دو کن مترسی دارن و حتی پاشا گردن که مترسی داره و فاشیزم زمانیش مترسی داره و پم پیمایه او تیوری سنتر و پرهویزه بتوانه کشکن چهار سر کرد پرسیاره که تر که لیره دا پی موای گرینگ با پرسره سبارد با داتاشی نیوشه لزمانی کردی دا با اون کاره چی بکره باشه و هر وطر لسر خسارناسی داتاشی نیوشهش رای خودتان فرمان هر بدوای او بابتش که پیوندی به مسئله زمانی استاندارد و هین رخستنی زمانیش به شکی دیگه پیوندی به رخستنی چمککان و که بس من که بسی سیستمی چون کنسپچوالیتی و زمان من کرد به شکی گوره زمان پیوندی به دارشتنی وشو و دستواجه و زراوه و مسئله زراوه سازی و چمکسازی بابطه که گرنگه ام بابتا به کسانی کار بکن که پسپوریان لزمانه هبید و به طبیعتی کسانی که شارزای بشی مورفولوژی نبن مورفولوژی زمان نبن و هر و هم مورفوسنتاکس دو بابتن زور زور گرنگن کسانی که شارزای زاره و به وشه سازی زمان بزنن و هر و ها مورفوسنتاکس بزنن بکرهنانی وشه لرست چوارچوی رسته دا چوارچوی ریسای رسته دا و بزنن و هر وها آشنای کلاستخاوکانی زمان بن جا لفونی ما بگره حتی اگر برسته ابه او میراته بزنن و کسانک بن که لفولکلور و ادبیاتی نتوکه چه شارزا بن و هر وها شارزای دیالکتکانی زمانی کردیش بن کسانک وایت وان مرجی اویان هبه که شو زاراوه دابرشن برحال اوانی که زمان ناسن لدارشتنی زوشو زاراوه در رنگ وشه یک بیت لفلانه لقی زانستی و بیت زمان ناس پسپوری زمان ناسیه پسپوری زمانه پسپوری فلسفه نیه بونمونه پسپوری ادبیات نیه پسپوری عبوری نیه او کسانی که لچوارچوی لقجیاجی زانستی کنه پسپوریان هبه ابه زاروکان پیجنیار بدن با کسی که پسپار لبوارکا و شیب کن و شرحیب کن و زمان ناز چی اگر زمان ناز به نو زمانکا لنو زمانکا اگر توانستکان دوزت و دوزی نو پتانسیل زمانیکان مرجی سرکی با کسی که به طیبتی لبواری زارو سازی و چمک سازی کارکات ابه اما بزانه بله برچاو کردنی او کلگ منایی که نشانه روی که نشانهی هیا و تا تریسی که هیا چون ما تماشاکین مشتک من هیا لشوین و ناسیه پیلن کربونی چوارده وشش وکو کربونی که چوارده هیا او کربونی چوارده ها تمنی اوشه ها نشانه کانیتی اوشتی که پیلن تریس شوین پیکان زناکی تیایا و تا شون پیکان لنا شون پیو نشانه هیا اوشه و اما دبی شون پیکان و نشانه کان حال بگیرن که بوی لبابه تا که تیب گین اینجا که تگل زمانه که دیکه شون پیکان و نشانه کان حالا گریه و دیه و بشیوی او پروسه هاو شیویج لنا زمانه که خودتا
دەستی پێەکەی و شوێن پێکان نیشانەکان لە ناو شەکە دۆزیەوە، ئەو شوێن هەڵگرتنەوەیە کە لە ناو وشەدا هەیە بەرەبە لە ئەمانگەێنێت بە تێگەیشتن لەمانەی وشەکە، و کاتێک گەیشتن بە تێگەیشتن لە وشە و زاراوەکە ئەنجا باسی توانستەکەکەین. بۆ نمونە ئێمە بە چه مکانیزمێک و بە چه پێوەرێک و چۆن ئەتوانێت موشەی دابڕێژین؟ ئایا ئەم موشەیە ئەتوانین بلێکدرا و بە شێوەیەکی مرەکەب دای بڕێژین؟ ئایا ئەتوانین ئەم موشەیە بە شێوەیەکی داڕژراو دایب ڕێژین مشتەقی بێت یا دەکرێت لە وشەیەکی سادەدا ڕەنگ بداتەوە؟ ئێمە هەڵ بە دەزانی کە شیکردنەوەی وشەی سادە بابەتێکی ئاسان نییە، چونکە وشەی سادە وێنای لێڵە، وشەی لێڵە. ئێمە بۆ نمونە ئەگەر کەسێک داوامان لێ بکات کە وشەی ئاوشی بکەینەوە لە ڕووی ڕشەوە، کەمە زۆر زۆر قرسترە تا پێمان بڵێن تۆ وشەی گوڵەگە نمم بۆ شی بکەوە، چونکە وشەی سادە وێنایەکی تاریک و لێڵی هەیە. ئەوە کەسانێکە لە زۆر شارەزای فیلۆلۆژیا و زمانناسی مێژوی ڕیشەناسی بن، ئەوان ناتوانن بە دوای ڕیشەی وشەکانە بگەڕێن. بەڵام پێشم وایە هەندێک جاریش هەر شێوەی بەکارێنان و فۆنەتیکەکەی لە ناو دەقە کۆنەکان نابینرێتەوە، هەڵبەت ئەگەر وشەیەکە وشەیەکی سادەش هەبێکە، بۆ نمونە مێژوویەکی ئوستورەیی هەبێ، ئەفسانەی ئاینی هەبێ، ڕەنگە بتوانین ئاخێزگەکانی بدۆزینەوە. بەڵام بەشێکی زۆری وشە سادەکان دۆزینەوەی ڕیشەیان ئاسان نییە، چونکە وێنایان نیە، تەسەوریان لێڵ و کاڵە نایەنە ناو زینەوە وێناکانی، وەکو هەرگ وەکوتم وەکو وشەیەکی گوڵەگەنم نییە، وەکو وشەی دارتاژ نییە کە جۆرێک لە لێکدران هەیە و لێکدرانەکە تەسەوری بۆ دروستەکان. بەگشتی مەسلەی زارەوە سازیەوەە پەیوەندی بەو پسپۆریانەوە هەیە، ئێمە پێویستیمان بەوە هەیە کە ئاکادمیایەکە ئەبێ ئاکادمیایەکە ببی لەوە بابەتانە بکاتەوە. من تا ئێستا ئاکادمیامان نەبووە، بەرحاڵ لە باشووری کوردستانە ئەوی کە کراوە لە هەفتەکان و هەشتاکان ئەو هەوڵانمان هەیە کۆڕی زانیاری کورد هەبوو، ئێستا شتێک بۆ ناوە نابینین. بەڕاستی بازارێکی وێرانێ کە زمانەکە شێوە بەداخەوە پرۆسی گەڕان بە دوای ڕیشەکانی وشەش لە ناو دیالەکتە جیاجیەکانی زمانی کوردی و پرۆسیش خاوە یا هەندێکجار لە هەندێک شوێن نابینی کە ڕاوەستاوە. ئەوەش بابەتێکە کێشە سازە. هیوادارین کە بەرحاڵ سیاسەت دیسان چینەوە بۆ سیاسەت کە بیر لەم بابەتان بکرێت. بەرحاڵ زمانناس، کەسانێک کە زمان ناس و هەروەها پسپۆڕیەکانی دیکەش لە ناو دامەزراوەکانە کارەکەن. ئەگە بمانەوێ شتێک باسی بەرهمهێنانی زانست بکەین، بەرهمهێنانی فکر بکەین، ئەم بەرهمهێنانی فکرە لە ناو چیا؟ لە ناو دامەزراوەکانە دێتە بەرهەم. دەبێت دامەزراوە هەبێ و ئەو هەوڵە تاکەکەسییان تەنیا هەوڵی تاکەسین و ڕەنگە هەڵەی زۆریشی تیاابێت. ئەگەر من هەوڵێکی تاکەسی بدەم، ڕەنگە لە سەدا بیزی لە سەدا سی کارەکەم هەڵە بێت، لە بەرەوەی کەس هاوکاریم ناکە، ڕاست ناکاتەوە. بەرحاڵ تەمەنی ئینسانیش بەشی ئەوە ناکات کە هەموو هەڵەکانی ڕاست ناتەوە. بۆی پێویستیمان بە ئەکادمیا هەیە، ئەکادمیایە کاتوانم کارانە بکە و سیاسە دەوێت بیر لەوە بکاتەوە، کە پێم وانییە سیاسیانی کورد بتوانن بیر لەوە بابەتانە بکەوە، چونکە خۆ بەخۆ کەڵکەڵەی زاڵبوون بەسەر ئەوی دیکە و ململانەی سیاسی و ئەوەی کە هەموو شتێک بە نرخی هەموو شتێک لای ئەوان بنەوە بۆیە بینم لا ئێستادا هیچ ئاسوێک نابینم کە سیاسەتێکی فەرهەنگی وا هەبێ بۆ ڕێخستنی زمانی کولتوری کوردی. بەرحاڵ ئەگەر ڕێگەیەکی تریش هەبێ لە دەرەوەی سیاسەت، ئەبێ بیدۆزینەوە. مەسەلەی زاراوە سازی و وشە سازی و ئەوانەش بتومە پەیوەندی بە ئاکادمیا و هەوە ئاکادمیایش پرۆژەیەکی گەورەیە کە ئەبێ سیاسەت پشتی بگرێت، چونکە بەشێکە لە مەسلەی فەرهەنگ سازی. بەڵام کاتێک ئەکادمیایەک کارنەکات تەنیا توانین لانی کەم کەسانێک کە دڵسۆزی زمانەکان زمانەکە بپارێزن، بەڵام گەشەدان بە زمانەکە زۆر زۆر خاوە بە هەوڵی تاکەسی. ئەمە بینن بەگشتی لە پەیوەندی لەگەڵ زمانی ستاندارددا هەموو بنبەستەکانە گەڕانەوە لە سیاسەت، هەموو بنبەستەکان گەڕانەوە لە سیاسەت. بەداخەوە سیاسیەکانی ئێمەش بابەتی زمان وەکو بابەتێکی سیاسی سیر ناکەن، یا توانێت ڕیسکی سیاسیشیان نییە، و یا توانم بڵێم لەبەر دەسەڵات خوازی ڕەهایان
ئەتوانن یانەوێ هەمووان بە هەموو نرخێک ڕازی بکەن و مەش بۆ کەسێکە خۆی بە سیاسی بزانێ عیبە عیبەیەکی گەورەیە بەڵام بەرحاڵەمە تووشی ئەو عیبە گەورەیە بووین و هەر پێجگا و هەموو بەربەستە ناوخۆی و ناوچەی و عشیرەگەری و تایفەگەریەکە لە ناو کووردا هەیە ئەوەی یەکێ لە بربەستە گەورەکانەکە بێتەنان بیرمەندەکانی کورد ڕووناگیرانی کو بیر لە بکەن و بتوانن یەک جاریش کە بووە بتوانن لەسەر مێزێک کۆ ببنەوە ئەو ئێستا سیاسیەکە ناتوان بڕیاری وابدەن دەتوانن ڕووناگیران ئەدیبان نووسەران ئەوانەی کە بەرحاڵ بەرهەمی ئەمنە کۆمەلگان و توانە فکریەکان چەندە سنوورداریشە بەڵام ئەتوانن لانی کە مەگرراوان کۆ نابنەوە سیاسەکان کۆ نابنەوە ئەمان لەسەر مێزە کۆبنەوە بیر خەموو مشورێک بۆ بابەتەکە کۆن بەگشتی بابەتی زارەوە سازی و چەمک سازی پەیوەندی بە توانایەکی باشی زمانی هەیە پسپۆڕیەکی زمانەوانی یا زمانناسی وهروەها پسپۆڕانە دەبێت لە ئاکادمیایەکە کار بکەن ئەم ئاکادمیانە ئەبێ لەلایەن لە قەزانستیەکانی دیکەەوە هاوکاریان بکرێت چونکە وتم زمانناس شارەزای هەموو بوارەکان نییە ئەبێ بوارەکانی خۆیان وشە و دەستەواژە و زاراوەکان و تێرمەکانی خۆیان شەرحکەن بە لیست بیدەن بە ئاکادمیا ئەکادمیا بە پێی کات بە پێی بیرکردنەوە گفتوگۆیەکی زۆر پێشنیار بدا ئەم ئاکادمیایە پێویستی بە پسپۆڕەکان هەیە لە بوارە جیاجیەکان و پسپۆڕانی زمانناسی هەیە کە پێکەوە بە کۆدەنگی بگەن ئێمە وشە دەبێ ئەجماعی لەسەروێ چونکە وشە حکمە کۆدەنگی دەبێت لەسەر کرد چونکە کاتێک وشەیەکدانی حکمێک دەرەکەین ئەو حکمە حکمێکە لە ناو زەهنایە حکمێکە معرفەتی هەڵگرتنی جۆرێک لە معریفەیە جۆرێک لە ناسینە جۆرێک لە زانینە کە بەسەر ئەم وشەیەدا بارەکەەوەم ئەم وشەیە بتوان دەبێت بتوانێت پێی قاونی بار و بارکراو قاونی حەمل بارکردنی مانە ئەبێ بتوان ئەم بارە هەڵگرێ ئەگەر نتوانم بارە هەڵگرێ وشەیە ناڕوات بۆیە من هەموو بابەتەکە بەسمەوە بە مەسلەی ئاکادمیاوە ئەمەش هەڵی تا کەسیش بەرحاڵ هەیە ئەمە زانین کەسانێک لەمبارە وشەدا ڕێژن وشان هەندێکیان ڕۆن هەندێکیان ونە بن هەندە جای وشەی هەڵا ڕوە کە گەگە وشە ڕاستەکەش دروست کە یابی دۆزیەوە جی ناتوانە جێپەی کۆنە هەڵەکە ئەو وشە کۆنە هەڵەیە بگرێتەوە ئەمەژێکی لە کێشەکانی هەوڵی تاکەسیە لەبەر چی لەبەرەوەی ئەگەر ئەکادمیاش نەبێ ئەوەی کە فارسێڵێن فەرنگستان ئەکادمیا نەبێ کۆدەنگی لەسەر وشەش دروست نابێەوە ئەو کاتە زمانەکە بێت بە پێڕی جیاجیە بەکارهێنەرانی زمان نەبن بە کۆمەڵی پێڕی جیاجیە کە هەر کامیان سیستمی چەمکی خۆی هەیە ئەومەش ئاژاوە و شێواوی لە تێگەیشت نادرووسەکەن سپاس هیوادارم بابەتەکە ئەوەی کە پەیوەندی بە منەوە بۆ بێ بتوان بە باشترین شێوە دوانی بێتم جوای بدەمەوە بەڵێ سپاسی بەڕێز مەسعود بابایی نووسەر و وەرگێر دەکەین کە ئەمڕۆ بەشداری ئەم گفتوگۆیە بوو سپاسی ئەوە بینەرانیش دەکەین کە تا ئێستا لەگەڵمان بەردەوام بوون هەر بژین و ماڵەوە